تۆخکردنەوەی ڕوحی کوردایەتی و نەتەوایەتی کە لە ئەسڵی دینەکەمانەوە سەرچاوە دەگرێت. یانی کەسێک کە بێتن کۆمەڵی دادگەری بەراورد کا بەو دوو حیزبە، زوڵم و ستەمێکی زۆری کردوە بەڕاستی. یانی کاتێک کە تۆ تەماشە دەکەی لە ژیانی خۆتدا، ژیانی خۆت تەرخان کردوە بۆ خزمەتکردنی خەڵکی هەرێمی کوردستان، ئەوەی کە کۆمەڵی دادگەری کردویەتی لەو وڵاتەی ئێمە بەڕاستی شتی ناوازەی کردوە، لەسەر دوو تەوەر ئیشی کردوە کاک دانا گیان، لەسەر ڕووی زەقکردنەوەی دینداری و موسوڵمانیەتی ئەو خەڵکەی کە خۆی بە موسوڵمان دەزانێتن و ئیحتیفاز کردن بە بەها و ئەخلاق و ڕەوشتە جوانەکانی باو و باپیرانمان و تۆخکردنەوەی ڕوحی کوردایەتی و نەتەوایەتی کە لە ئەسڵی دینەکەمانەوە سەرچاوە دەگرێتن. بەڕاستی ئەوانە ئەتوانم بڵێم ویسامێکن بە یەخەی کۆمەڵی دادگەریەوەیە. بەڵام لە موقابیلدا کاکە دانا گیان موقابیلەکەمان چیان کردووە؟ موقابیلەکەمان یانی وەرە هەرچی کە زوڵم و ستەمە لەو میللەتە کراوە. یانی تەماشەی دینداری و موسوڵمانێتەکەی بکە زۆریان نەک کاڵیان کردۆتەوە نەیان هێشتووە و لە ڕووی بەهای ئەخلاقی بەهای ئەخلاقیان نێشتوە لە ناو کۆمەڵگە و مجتەمەعدا لە ڕووی چەوساندنەوەی خەڵک و جەماوەر خەڵک و جەماوەریان چەوساندۆتەوە لە ڕووی فەقیرکردن و نەهێشتنی فرسەتی کار و کەسابەتی لە ناو هەرێمی کوردستان مۆڵەت و ئەتوانم بڵێم فرسەتی ئیشیان بۆ هیچ کەسێک نەهێشتۆتەوە یانی تەماشە دەکەی بازاڕیان مت کردووە، کپ کردووە کە هیچ کار و کەسابەتێکی تێدا نەماوە. ئەوجا لە ڕووی سیاسیشەوە ڕاستیان بە خەڵکەکەی نەگوتووە کاک دانا گیان. لەبەرئەوە بەڕاستی نەک وەکو یەک نین، ئاسمان و ڕێسمان فەرقە. خوای پەروەردگاریش تبارک و تعالی حەتتا لەناو ئەهلی کیتابیش دەفەرمێ لیسوا سواء، وەکو یەک نین. یانی بەڕاستی ئەوەی کە بێتن بڵێ هەموو لایەنە سیاسیەکان وەکو یەکن زوڵمێکی گەورەی کردووە.